دووبارە سڵاوتان لێبێت ئازیزانمان. ژیری دەستکرد یەکێکە لەو زانستە نوێ تەکنۆلۆژیانەی کە بەشێکی زۆر لە وڵاتانی داگیر کردو، بە تایبەت وڵاتە پێشکەوتووەکان کە زۆر پشت دەبەستن بە ژیری دەستکرد لە بوارە جیاوازەکاندا. ئەوەی کە گرنگە تا چەند ئێمە لە وڵاتی خۆماندا لە هەرێمی کوردستاندا سوودمان بینی و لە ژیری دەستکرد و هەوڵ بدرێت لە کایەکانی ڕۆژانەماندا بەکاری بێنین و بۆ ئاسانکاری زۆر بابەتی دیکە ئێمە بتوانین سوود لە ژیری دەستکرد وەربگرین. سەبارەت بە بابەتە گفتوگۆ لەگەڵ بەڕێز هێمن ڕەفیق، ئەندازیار و خوێندکاری دکتۆرا لە ژیری دەستکرد لە وڵاتی بەڕیتانیاوە، بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵماندا دەبێت. کاک هێمن گیان سڵاوی خوا لێبێت، سپاس بۆم دەرفەتە لەگەڵمانا بوویت. سڵاوی خوا لە ئێوە و لە بینەرە بەڕێزەکانیشتان، زۆر سپاس دەکەم. زۆر سپاس. کاک هێمن ئەگەر لەوە دەست پێ بکەم، ژیانی بەڕێزتان لەوێ چۆنە لەگەڵ پرۆسەی خوێندندا ئێستا وەزع چۆنە؟ سپاس بۆ هەواڵپرسینەکە. لە ڕاستیا پرۆسەی خوێندنی دکتۆرا پرۆسەیەکی دوور و درێژ و تاقەت پڕوکێنە لە ڕاستیە و خۆتەزانی ژیانکردنیش لە وڵاتانی ئەوروپا بە شێوەیەکی هەروە ئاسانی کە بەڕاستی هەر کەسێک بێت بخوێنێت یا بێت هەموو شتەکانی بۆ بەردەست بێ، لەبەرەوە بەڕاستی تاقەت ڕوکێنە. بەڵام سواز بەخوا لەسەرەوە و سواسی خوایەوێت کە وا ساڵی یەکەمی پڕۆژەکەم بە سەلامەتی و بە نەتیجێکی زۆر باش بەڕێ ئەەکەم، بەردەوام ببم لەگەڵ هەتاوەکو 3 ساڵ لانی کەم کە خۆی پێویستە لانی کەم 3 ساڵ لە دکتۆراکە تا بمێنیتەوە و لانی زۆریش ناتوانین لە 4 ساڵ زیاتری پێچێ، بۆیە لەو ماوە من تەنها ساڵێکیم بەڕاستی بڕیوە. هیوادارم بتوانم لە ئایندەدا هەنگاوەکانی تر زۆر خێرا بکەم و بگەم بەو نەتیجانەی کە بەڕاستی پێویستمانە لە پڕۆژەکەمانە. باشە جا پێش ئەوەی بێینە سەر پرسیارە جدیەکانمان لە سەر ژیری دەستکرد و بۆ ئەوەت هەڵبژارد و سوود و کەڵکی ئەم با بڵین تەکنەلۆژیا نوێ، ئێستا لای ئێمە سەعات 9:37 دەقیقەیە، بێگومان 3 سەعاتمان بینە لەگەڵ بەریتانیا. بەیانی زووە لە خەومان هەستانویت، بەم بەیانیە زووە لە خەومان هەستانویت، هەر عادەتەن خۆت بەیانیان زووە ڵەسیت یان ئەمڕۆ لەبەر پڕۆگرامەکە زووتر هەستاوی؟ لە ڕاستیا زوربەی کاتە ڕۆژینی ڕۆتینی ژیانەی من هەراوا بۆ بەیانیان زوو هەستاوم، کاتێکیش کە لە کوردستانم بەهۆی ئیش و کار و کۆمپانیا و کارگەوانێ هەر زوو هەستاوم، بۆیە ڕاهاتووم لەگەڵەوەیە کە و لەبەرەی ژیانی من بەڕاستی بەناو گەشتێکی دوور و درێژی تەلەبایەتیا ڕۆژکە خۆتزانی خوێنکار لە وڵاتی ئێمە بەردەوام بەیانیان زوو هەستاوە لە خەو، بۆیە ئەو هەست زوو هەستان لە خەو بۆ بە ڕۆتین لەگەڵەوەی ئێمە 3 کاتژمێرمان فەرقە، بەڵام ینی خۆم هەر وەکو ڕۆتینی ڕۆژانی ژیانی خۆم و ئەگەر ڕۆژێکی تر وایە کە مناڵەکان کاتی خوێندنیان دەست پێکە هەر بەیانیان زوو هەڵەسین بۆ ئامادەکردنی ئەوانیش کە ئامادەیانەکەین بۆ چوون بەرەو خوێندنگا و قوتابخانەکانیان. لەش ساغ کاک هێمن گیان، جا بێینە سەر بابەتی خوێندنەکەی بەڕێزتان. بۆچی بابەتی ژیری دەستکردت هەڵبژارد لەم کۆی بابەتانە؟ لەوانەیە زۆر بابەتی ئاسانتریش هەبوو بێ بۆ جەنابێ، بەڵام بۆ دەست داوە ئەم بابەتە؟ لە ڕاستیا ئەگەر لێرە بژیت هەستەکەی کە ژیری دەستکرد چەندێک لەگەڵ ئەوەی خۆی زانستەکە زانستێکی تازەیە و بەرەو پێشونەکە بەرەو پێشونێک تازەی ئێرەش بۆ خۆی هەنێک گرفتی لەگەڵا، هەنێک نەک هەنێک بگرێت لە زۆر سێکتەرا گرفتی گەورەیان لەگەڵی هەیە. حەز ئەکەیت وەکۆی کە تۆ بۆ دەسەیتە پڕۆژەیەک، حەز دەکەیت چۆن ئەڵێی دەستی گروپێک بگری، کاری گروپێک ئاسان بکەی. بۆیە حەزم کرد کارێک هەڵبژێرم بەڕاستی یەکەم لەبەروی خۆم هەر بە تەبعی خۆم حەزم لەوەیە کە بچمە پرۆژەیەکەوانە، بچمە کارێک کە بەڕاستی کارێکی نوێ تاقیکەمەوانەیە وەک لەوەی کارێکی دووبارە بکەم. لەگەڵ ئەوەی ئەم وڵاتەش و دنیاش چۆ بەڕاستی من کاتێک کە هاتمە ئێرە بڕیارمدا لە خزمەتکردنی چەند کەسێک و شارێک و وڵاتێکەوە بچمە خزمەتکردنی مرۆڤایەتیەوە کە پێم وایە ژیری دەستکرد ئەو جێگەیە کە ئەتوانم بڵێم من ئەتوانم خزمەتی مرۆڤایەتی تیا بکەم و ئەو هەدەفەی هەمە و ئامانجی هەمە بۆ ئەوەی کە پێی بگەم لە ژیری دەستکردا بینیمەوە. لەگەڵ ئەوەی کە خۆم بەڕاستی مهندسی میکانیکم، مهندسی میکانیکیش بەشێکی زۆر لە کارەکانی کاری دەستیە و پێویستی بە مانووبوونێکی زۆرە، لە هەمان کاتا ژیری دەستکرد دەتوانێت لەم مەجالە هاوکارێکی زۆر باشی ئەندازیاری میکانیک بێ بۆ ئەوەی کە بتوانێت کارەکانی خۆی، کارەکانی تیمەکەی. شارەکەی، وڵاتەکەی، دنیا ئاسانتر کا، بۆیە هەوڵم دا کە بەڕاستی ئەو بەشە هەڵبژێرم. لێرەش بۆ منە کاتێک کە تۆ هەوڵی بۆ پڕۆژەیەک یا بۆ ناتێ fund ێ بکەیت لە پڕۆژەیەکدا، پڕۆژەکان تا ڕادەیەک لەوانەیە بۆ هەنێک کەس مەحدود بێ، هەرچەنە من بە دڵی خۆمم پڕۆژەی خۆم هەڵبژارد، ناو چەندین پڕۆژەی هەڵم بژارد کە بەڕاستی لەبەرئەوەی هەستم ئەکرد چونکە بەڕاستی گەشتی دکتۆرا گەشتێکی دوورودرێژە لانیکەم لە minimum ئەبێ سێ ساڵ بخایەنێت maximum چوار ساڵ و نیوە کە ئەم گەشتە بەڕاستی ئەکرێت لە نیوەی ڕێگەکە پەشیمان بیتەوە لایەنی داراییت هاوکارت نەبێ ئەگەر لە وڵاتێکا بی حکوومەت هاوکارت نەبێ ئەم گرفتانە زۆرە لە سێ ساڵە هەروە جگە لەوەش تۆ بەڕاستی سێ ساڵی تەمەنی خۆت خەرجەکەی لەم پێناوە ئەگەر نەتیجەیەکی باشت نەبێ بەڕاستی لەوانەیە بێتە هۆی ئەوەی کە مەئیوس بی بێتاقەت بی سێرەکەی ڕەنجی سێ ساڵە بە خەسار ڕات و نەگەشتی بە هیچ نەتیجەیە بۆیە بەڕاستی هەموو ئەم شتانم لێکدایەوە دواجار بڕیاری خۆمدا کە ئەم ڕۆژەی هەڵبژێرم. باشە کاک هێمن ئێستا کە باسی ژیری دەستکرد یان AI ئەکرێ لەوانەیە خەڵکێک وا بزانێ ئەو ئەپانەیە کە لەسەر مۆبایلەکان دایە بەزێنیت و پرسیارێکی لێیەکەی ئەڵێی چا بە چەند کڵۆوە بخۆم زەرەری نییە بەڵام تۆ دکتۆرای تیا ئاخوێنی من حەزەکەم ئەوە بۆ بینەران ڕوون بکەیتەوە AI پێویستی بە خوێندن و بڕوانامە و ماستەر و دکتۆرا و ئەم بابەتانە هەیە یان تەنها ئەوی خەڵک لێی تێگەیشتووە پێم وتی ئەی ئەپێکە و دایە بەزێنێ ئەڵێ سیارەکەم فڵانە با بڵێین شەریکەیە لایەنە باشەکانی چیە و لایەنە خراپەکانی چیە؟ خۆی لە ڕاستیە زۆر حەزەکەم زۆر بە سادەی لەسەر بابەتەکە قسە بکەم بۆی کە حاڵەتێکی ئاسایی بزانێ کە من چڵم لە ڕاستیە ژیری دەستکرد لە ئێستایا هاتۆتە ناو ماڵەکانمانەوە هات بگرە هاتۆتە گیرفانی هەر یەکێکمانەوانێ کە ئێمە ژیری دەستکرد مۆدێڵێکی ڕاهێنراوە ڕاهێنراوە بۆ مانای کە ئێمە کۆمەڵێ داتای کۆنمان هەیە بەکاریێنین بۆ ئەوەی بۆ application ێک بۆ ڕۆبۆتێک بۆ هەر شتێکی تر کە بتوانێت داهاتوومان بۆ پێشبینی بکە کە ئەمە یاخود کۆمەڵە داتای ترمان بۆ کۆ بکاتەوانێ و دابەشیان بکات، شیکاری بۆ بکات، ڕوونکردنەوەی بۆ بکات و بۆ نمونە گەر داتایەک بێ لەسەر نرخی دراوێک بێ پێمان بڵێ لە داهاتوو ئەم دراوە چی لێ دێ لە داهاتووە گرفتەکانی بەرەم بەردەم ئەم دراوە چین ئەمە مۆدێڵێکی ڕاهێنراوە سەرەتا کۆمەڵە داتای ئەدەینێ دواتر ئەم مۆدێڵە خۆی ئەتوانێت خۆی update کاتەوە و پەرەی پێ بدا بۆیە لە ئێستا لە گیرفانی هەر یەکێکمانە ژیری دەستکرد هەیە بەڵام ژیری دەستکرد کە هەیە ئێمە بەکارهێنەرە ئەساسیەکە نین بەڕاستی ئەوە سیستمێکی گەورەتر و دنیایەکی گەورەترە کە کۆنتڕۆڵی ئەو ژیری دەستکردی کرد بۆ نە سێرەکەی لە وڵاتێکا لە پڕا application ی واتساپ یاخود هەر application ێکی تر بەرنامەیەک بلۆک ئەکرێت یا social media بلۆک هۆکارەکە ئەو وڵاتی ئەو بەرهەمەی دروست کردووە ئەو کۆنتڕۆڵی بەرنامەکە لەبەرەوە وڵاتێک ئەکرێ بترسێ لەوەی کە داتا و زانیارەکانی هاوڵاتیەکانی بدزرێ لەوانەیە بۆ نە هاوڵاتیەکی لای خۆمان بڵێ ئەخۆ داتایەکی منی کەسێکی کاسبی منیان بۆ چیە بەڵام لەسەر ئاستی تاک قسەکە تەواوە هیچ گرفتێکی تیا نیە بەڵام کاتێک ئاچێتە ئاستی شار و وڵات و لایەنی ئابووری و دارایی و سیاسی و کلتوری و فەرهەنگی و هەر بابەتێکی تری وڵاتەوانێ هەموو وڵاتێک privacy خۆی هەیە داتای خۆی ئەکرێن داتایانە بۆ نمونە سیرکەی product ێک ناردۆتە وڵاتێکەوانە سێرکی لەم وڵاتە زۆر بەکاریێت ئەم داتایانە گە ژیری دەستکردەکە بۆ ئەو وڵاتی بگەڕێتەوە ئەتوانێت لەسەرەوە ساسە قەراری لێ بە ئایا ئەو وڵاتە قابلیەتی ئەوەی هەیە ئەم product ی بۆ بنێری ئایا product ەکەی ئەو بەرهەمەی کە ئەینێرێتە وڵاتەکەی تۆوانێ زۆر بەکارهێنەری یاخود نا ئەگەر زۆر بەکارهێنەری نییە لەوانەیە بۆ نە بازرگانێکی خۆمان بچێت لە وڵاتە داوا بکات زۆر بە هەندی وەرنەگرن داواکەی بۆ لەبەرەوەی ئەزان کە ئەم وڵاتە کۆمەڵێک کۆمەڵێک کەسی زۆر کەم product ەکانیان بکەن بۆیە ئێمە بەکارهێنەرێکی زۆر ئاسایین کە بەکارێنی ئەوەی کە مۆدێڵەکە دروستەکە ئەوە بەڕاستی داتاکان کۆکاتوانێ بۆیە بە دڵنیاییەوە بۆ کۆمپانیایانە بۆ ئەو وڵاتانی کە بەڕاستی پێشکەوتون و کۆم وڵاتانی ئەوروپا ئەمریکا ئەمانە خۆیان بۆچی لای خۆمان ئەڵێن بۆن ئەوروپا کۆنتترۆلی ڕۆژهڵاتی ناوەڕاست کرد لەبەرەوەی بە کۆمەڵێ زیرەکی توانیوەتی ئەو کۆنتترۆڵانە کە ئەتوانێ. بەرهەمەکانی خۆی بفرۆشێ، ئەتوانێ لە ڕووی سیاسیەوە، لە ڕووی ئابووریەوە، لە ڕووی ژینگەییەوانێ، لە ڕووی هەموو پێوەرەکانەوانێ ئەتوانێت کۆمەڵێ داتای هەبێت کە وڵاتەکە خۆی نیەتی. بۆیە تۆش هەموو پێشکەوتنێک، هەموو هەڵسەنگاندنی وڵاتێک، ژینگەیەک لەسەر ئەساسی ئەوەیە تۆ چ داتایەکی لەبەردەستە. ئێمە لە وڵاتی خۆمانە داتاکانی خۆمان بە شێوازێکی زۆر تەقلیدی و کۆن کۆکەینەوانێ. بۆیە ببورە درێژەم پێدا، بۆیە بەڕاستی ئەم وڵاتانە و ئەم پەرەپێدرانی مۆدڵانە ئەمانە سوود لە ژیری دەستکردن. ئێمە بەکارهێنەرێکی زۆر سەرەتایین کە ئەتوانین بۆ چەند شتێکی ڕۆژانی خۆم، بۆ نمونە لە یوتیوب بەدوا گۆرانیەکە ئەگەڕێ، بەدوا شتێکە زانستێکە ئەگەڕێ، دوای ئەوە چەند ڤیدیۆیەک تیاکە لە هەمان بابەتە، بۆ نمونە لە نزیکە لێوەی هەستەکەی یاین تۆ خۆت داوات کردووە. بۆی ئەم ژیری دەستکردە وای کردووە کە تۆ بە پشتبەستن بە داواکاریەکانی پێشووترت ئەو بڕیاری داوە لەوەی کە لەسەر ڕابردووی خۆت بڕیاری داوە کە چ ڤیدیۆیەکی تر بۆ پێشنیارکە. بۆیە هەموو ئەمانە وەکو بەکارنەرێکی سادە ئەکرێ ئیسفادەی هەیە، بەڵام ئیسفادە گەورەکە، سوودە گەورەکە بە وڵاتێک، بە پێشکەوتنی وڵاتێک لە دروستکەری مۆدڵەکەیە بەڕاستی. کاکە من پێت وایە تاکی کورد ڕۆچوونی لە متابعەکردنێکی زۆری سۆشیال میدیا و بابەتە کانی نێو سۆشیال میدیا وای کردووە کە کەمتر بە دوای بابەتی ژیری دەستکردا بگەڕێت، یاخود ئێمە پێویستمان بە کەسانێک ئەبێت کە ڕاهێنانمان پێ بکات یاخود فێرمان بکات کە ئێمە چۆن بتوانین ژیری دەستکرد بەکار بێنین، کە حتمما لە زۆر بابەتی جیاوازە لە بواری پەروەردە، لە بواری زانکۆکان، لە بواری میکانیکدا کە جەنابتان لەو بوارەیە زیاتر دەخوێنن، دەتوانرێت سوودی لێبینێت. ینی چی بکرێت بۆی کە تاکی کورد وردە وردە لە بابەتی ئەوەندە سێرکردنی ڤیددیو و بابەتی سۆشیال میدیا دوورکەوێتەوە، یعنی هەوڵبات زانستی نوێ، شتی دیکە بۆ وڵاتەکەی، سوود بە وڵاتەکەی بگەێنێت، فێر ببێت؟ لە ڕاستیە بۆ من بۆ خۆم بەو تەجروبەی کە لە کوردستان هەمە و دوایش هاتوومەتە دەرەوانێ هاوڵاتی وڵاتی ترم بینیوە، چەند نەتەوە و چەند ئاینی جیان بینیوە، بەڕاستی بایەوە بە خۆم ڕابینم لەبەرەوەی لە کار زانستیەکەشا کارەکەم، بایەوە بە خۆم ڕابینم کە بتوانم جیاوازیە بکەم لە نێوان culture ەکانە، کە بەڕاستی لەو culture ەی ئێمە سۆشیال میدیا کارێکی زۆر زۆر خراپی کردووە، وای لە تاکانی کۆمەڵگە کردووە کە بەڕاستی لەسەر شتی زۆر سەرەتایی دوو دێڕ لەسەر AI بخوێنێتەوە پێی وایە عالمە و یعنی بە شێوازێک دەری ئەبڕێ کە پێت وایە چەندیش بڕوانامەی لەو بابەتە هەیە. ئەمە کارێکی زۆر زۆر هەڵەیە بەڕاستی. ئەو شتانە، ئەو زانستانە، ئەو زانیاریانە زانیاری زۆر سەرەتاین کە هاوڵاتی ئێمە هەیانە، زانیاریان پێویستە لەسەر چۆنێتی بەکارهێنانی ئەو application انەی کە ژیری دەستکردی تیا بەڕاستی پێویستی بە وردەکاری زۆر زۆر زیاترە. چونکە گرفتەکە لەوەیە کاتێک وڵاتێک ban ی پرۆگرامێکەکە، ban ی application ێکە کە نایەڵێ لە وڵاتکە بەکاربێ، لەبری لە ئاستی وڵاتە دەزانێت ئەمە گرفتی گەورەی خۆڵقاند و داتا دزەی کردووە لە وڵاتێکەوە بۆ وڵاتێک تر. بۆ نەتۆ کاتێکە با بەسەترین نمونە بینەوە، ئێمە ChatGPT بەکارێنین، ئەم ChatGPT مۆدێڵێکی ڕاهێنراوە، واتە فێرکراوە کە چۆن جوابی پرسیارەکان باتەوە، جۆن کە پرسیارێکی لێکرد لەسەر داواکاریی خۆت جواب بدا. بەڵام چۆن فێرکراوە لەوەی کە تۆ پرسیارێکی زۆر تایبەتی لێکرد زۆر بە تایبەتی جواب بداتەوە؟ ئەوە مۆدڵەکە خۆی پەرە بە خۆیدا ڕۆژانە. چۆن بۆ نە من پرسیاری لێکەم، پرسیارێکی لێکەم لەبارەی شتێکەوە، یان بۆ نە من خاوەنی بیرۆکە یەکەم ئەڵێم بیرۆکە بە ChatGPT ئەڵێم پێ چۆن ئەم پرۆژە، ئەم پرۆژە پرۆژێکی باشە، ئەم پرۆژەی من کە لەگەڵ ژیری دەستکردەکە share ی ئەەکەم، ئەمە ئیتر من دەبم بە بەشێک لە مۆدێڵەکە. واتە گەر هاوڵاتیەک تر لە وڵاتێکی تر، لە وڵاتی سعودیە، لە بەریتانیا، لە ئەمریکا، هەمان پرسیار لە ژیری دەستکردەکە کاتەوە، ئەو زانیارەکانی منی پێدا. واتە privacy لە ژیری دەستکردە بە تایبەتی لەو مۆدێڵانەی کە بەکاردێنە بۆ پرسیار و وەڵامدانەوە نییە بەڕاستی. بۆیە هەر کەسێک بەشدار بێتیایە وەکوە بەشدارە لە پەرەپێدانی مۆدێڵەکە بەبێ خۆی سوودێکی ئەوتۆی لێ ببینێ. کە یەکێک لەو شتانەی کە ئێمە بە هیچ کاتێک دیقەتمان لێ داوای کاتێکە بۆ نە ChatGPT account ەکەی دروستەکەی کۆمەڵێ مەرجی هەیە لە پێشەکی، ئەڵێم مەرجانە قبوڵ کە ئینجا ئەڵێم account ەکە دروست کەی، کە لەو مەرجانەوەی کە تۆ بەشێکی لە مۆدێڵەکەی، تۆ خزمەکاری ئەبی بە خزمەکاری مۆدڵەکە و ئەبی بە خزمەکاری کۆمپانیاکە. ڕاستە لەوانەیە زانیارەکانی زۆربەی هەرە زۆری تاکی کورد زانیاری زۆر سەرەتایی بیدا بە ژیری دەستکرد، بەڵام لە کۆتاییە تۆ بەشێکی لە مۆدڵەکە، ئەگەر مۆدڵەکە ڕاستگۆ بێت لەگەڵتا، ئەوە پشتە بەستێ بەو داتایانەی کە پێشتر خۆ پێدا، ئەگەر داتای غەڵەتیشی بیتێ مۆدڵەکە غەڵەتەکە. بۆیە ژیری دەستکردەکە ChatGPT یەکە شەرنی هەموو وەڵامەکانی دروست بێ. بۆ ئەگەر من وەڵامێکی هەڵەی بەمێ، بۆ ئەکرێت کەسێ پرسیارێکی لەکە وەڵامەکەی منی باتێ بە هەڵە وەڵامەکەی منی باتێ. زۆر جاریشم شتانانی کە ئێمە خۆمان لێ وردبووینەتەوە ئەم وەڵامە هەڵانەمان زۆر زۆر بە ئاسانی درک پێ کردووە. باشە ئەکرێ بڵێین ئەوە سوودەکانیمان زانیوە، جەنابیشت ئەندازیاری ئەتەوێت لە بوارەکەی خۆتا یعنی پەرەیەک بە بوارەکەی خۆت بدەیت و خزمەت بە مرۆڤایەتی بکەی وەک وتێ. بەس کاک هێمن ئەم تەکنەلۆژیایە بەدەر نییە لە زیان بێگومان. ئەکرێ بە کورتی زیانەکانی ئەم تەکنەلۆژیایە جا خراپ بەکارهێنانی بێ یا هەر جۆرێکی دیکەی بێ یا لە ڕووی ئەمنی با بڵێین وڵاتانەوە بێ، زیانە هەرە بەربڵاوەکانی AI چییە لەسەر مرۆڤایەتی؟ لە ڕاستیا AI هەر چەکێکە وەکو چەکانەی کە لە بە مێژووی مرۆڤایەتی لە بۆ نە باسیان لە بڕنەوە دەستی پێکردوە هەتاوەکو چەکە پێشکەوتوانەی کە هەیە، ئەمەش چەکێکی دێ بەڕاستی. چونکە وەکو پێم وتی هەرچی تەکنەلۆژیای دنیا هەیە لەسەر ئەساسی زانیاری بەدەستهێنراو دروست دەکرێت. ئەو زانیارە بەدەستهێنراوە ئێستا ژیری دەستکرد بە ئاسانی بۆتی ڕوونەکات و هێنێتە بەردەست، توانێت دزەی پێ بکە. بۆیە بەڕاستی AI بە گوێرەی و research انەی کە من لەناو پرۆژەکەی خۆشم و لەناو کە بەشێکی پەیوەندی بە کاری تاوانکاریەوە هەیە کە بەکاری هێنم، ئەم ژیری دەستکردە لەوانەیە من جارێکیش لە پرۆگرامی تیا باس کرد، لەوانەیە هەتا 10 ساڵی داهاتووش خزمەکاری مرۆڤایەتی بێ. بەڵام یعنی کە ئەڵێم خزمەکاری مرۆڤایەتی بێ، لە پاڵیە هەر بەکاریە بۆ کاری خراپەکاری و کاری سیخوڕی و کاری دزینی داتا و لەم بابەتانە. بەڵام بە کۆی گشتی ئەگەر من و تۆ لۆک هاوڵاتێکی ئاسایی سوودی لێ ببینی، خزمەکاری مرۆڤایەتیە بە کۆی گشتی بۆ هەموو دنیا. بەڵام پێم وایە لە دوای 10 ساڵی داهاتووە ژیری دەستکرد وەکو خزمەگوزارە نامێنێتەوە، وەکو کارگوزارێک نابێ پرۆسەکان بۆ ئێمە ڕایکە. دوای کە خۆیان ژیری دەستکردەکە عەقلەکە ئەتوانێت تەواو manage ی process ەکانی خۆی کە ئەکرێت لە داهاتووە، چونکە بەپێی سەرچاوانی کە دابەشکاریان کرد لە stage ەکانی ژیری دەستکردە بۆ 10 stage دا ناو پێنج stage یەکەمیان، ئەو پێنج stage ەیە کە باسم کە بۆ خزمەت وەکو خزمەتکارێکی مرۆڤایەتی و کاری گەورەشەکا بەڕاستی بۆ مرۆڤایەتی لە دیاریکردنی پێشوەختەی نەخۆشیەکان، لەوەی کات بۆ ئێمە گێڕێتەوە تەنها ئەگەر لە social media شا search ی بکەین. بەڵام دوایەوە کە ئەچێتە super AI ئەوانەی تر بەڕاستی ئەبێ بە بەهرەمەند AI لەژێر ئەکرێ لەژێر کۆنترۆڵی مرۆڤایەتیا دەرچێ و زیانی زۆر گەورە بە خودی مرۆڤایەتی بگەێنە کە بەڕاستی مرۆڤایەتی بۆ خۆی پێی چارەسەر نەکرێت، کە ئەمە زۆرێک لە research ەکان، زۆرێک لە هاوڕێکانم، زۆرێک لەو تیمانەی کایان بینم بەڕاستی ترسێکی گەوریان هەیە. بەڵام زانست و تەکنۆلۆژیاش حەزێکە لە گیانی researcher ەکانە، باحیسەکانە کە بەڕاستی بگەن بە ئامانجی تازتر لە پێناو خزمەت، لە پێناو خزمەتی مرۆڤایەتە. بەڵام دەکرێت ئەم خزمەتەش هەمووی هەروا بیر نەکاتوانە، بە تایبەت دەوڵەت لە کاتێک کە چێتە گرفتێکی گەورەوە، شەڕێکەوە لەگە دەوڵەتێکە، ئیترم دوو دەوڵەتە لایەن ئەکادیمیەکانیشان زاناکانیشان ئەکەونە بەر هەمان جەنگ، بەڕاستی ئەکەونە بەر هەمان سۆز و عاتفە. بۆ یەکرێ دەوڵەتێک دەش دژ دەوڵەتێک بەکاری بێنێ کە بەڵام هیوادارم لەلایەن تاکە ئاسایەکەی خۆشمان بتوانێت بایەوە وەعی هەبێ، بایەوە زانیاری هەبێ کە بتوانێت چۆن ژیری دەستکرد بەکارهێنێت بۆی لە داهاتووە داتاکانی خۆی بڵاو نەبێتەوانێ و نەبێ بەشە لە مۆدڵەکە. بەڵێ کاک هێمن، ئەمە بکەینە دوا پرسیار. جەنابتان پێم وابێت پرۆژێکتان تەقدیم کردووە بۆی کە نازانم بۆ وڵاتی بەریتانیا خود بۆ پرۆسەی خوێندنەکەتە، ئەو پرۆژەیە چییە و ئایا ئەو پرۆژانەی کە لێ جێبەجێکرێن دەکرێت لە وڵاتی ئێمەشدا سوودی لێ ببینرێت و لە داهاتوودا کاری لەسەر بکرێت؟ بەڕاستی بۆ خودی خۆم ئەوە یەکێکە لە هەنگاوەکانم کە وەکو پێم وتی کاتێک کە پرۆژەکەم هەڵبژاردە بەڕاستی بیرم لە زۆر لایەنی کردوێتوانێ و پرۆژەکەی منیش پرۆژەیەکە کە لە دنیاە بۆ کەمکردنەوەی تاوان بەکارێنرێت، تێکەڵەیەکە لە بەشی میکانی وەکو particle dynamic یا crowd simulation لەگەڵ کە وەکو چۆن. لە city center ی وڵاتێکە جوڵەی مرۆڤەکان detect دەکەیت و چۆن لە ڕێی تەسەروفاتیانەوانێ بتانی هەست بە کاری تاوانکاری بکەیت لە کەسێکا کە بیوێ تاوانێک بکە. بۆیە ئەم پرۆژەی من بەڕاستی هەم بۆ ئێرە هەم هەر بۆ شوێنێ بۆ هەر شوێنێکی دنیا بتوانانی دەتوانێت سوودی لێ وەربگیرێ و جارێکتر بە گوێرەی ئەو وڵاتە بە گوێرەی ئەو شارە پەرەی پێ بدرێتوانێت بۆ خۆشم ینی وەکوڵێ کوڕی کوردەواریم و پێم خۆشە ڕۆژێ لە ڕۆژان بتوانم دوایەوەی کە پرۆژەکەم لێرە جێبەجێ بوو سەرێکی بتوانم خزمەتێکی بچووکیش بێک و وەفایەک بۆ میللەتەکەی خۆم وەکو بۆ ئەو ساڵانەی کە لە وڵاتی خۆمەوە ڕاستی خزمەتم کردو کارم کردو هەوڵم تیادا و بەشێکی بەرهەمەکانم بەڕاستی هی هەوڵ و ماندووبوونەکانی ئەوەیە. بۆیە پێم خۆشە لە داهاتووە دوای ئەوەی کە ئەگەم بە هەموو شتێ نەتیجەکانی خۆم بە دڵنیاییەوانێ یەکێک لە بیرۆکەکانم وەیە کە ئەم کارە چۆن لە وڵاتی خۆما بەکار بێنمەوانێ چۆن چۆن کۆمەڵگای من سوودمەندێ بێ بەشێک بێت لەو سوودمەندەی کە چۆن لە وڵاتانی دەرەوانێ سوودمەند دەبێت لە کوردستانیشە بە هەمان شێوە بتونم ئەو خزمەتی پێ بکەم. کاک هێمن مادەم خێزان و مناڵت لەگەڵایە لە بەریتانیا ئیشەڵا سەرکەوتوو بیت دڵت لای ئەوان نییە لەوانەیە لای دایک و کەس و کار و ئەوانە بێ بەڵام هیچ نا مادەم خێزان و مناڵەکان لەگەڵا ئیشەڵا سەرکەوتوو بیت و بە هیوای ئەوەی کە بەو ئاواتە بگەیت کە خۆت لە دڵی خۆتا داتناوە. زۆر سوپاسەکەم وەڵا بڕبڕەی پشتی پێشکەوتنەکانی من بەڕاستی خانەوادەکەمن کە لێرە لەگەڵمان چۆ خۆت دەزانین لەم وڵاتانە تۆزێ هەبوونی پێگەیەکی کۆمەڵاتی و تێکەڵاوی و کەس کۆمەڵە کەسی ئازیز لە دەوری بن بە دڵنیاییەوان کاریگەری positive ی زۆر گەورە جێهێڵێ بۆیە سوپاس بخوا من ماڵ و مناڵەکەم لەگەڵمان و هیوادارم نەک هەر خۆم ئەوانیش بتوانم بە شێوەیەکی وا پەروەردەیان بکەم کە بتوانم جێدەستێکی گەورەیان هەم بۆ دنیا لەسەر ئاستی مرۆڤایەتی و هەم بۆ کوردەواری بتوانن خزمەتی هەموومان بەیەکەوە خزمەتێکی گەورەی وڵاتەکەی خۆشمان دنیاش بکەین. بەڕێز هێمن ڕەفیق خوێندکاری دکتۆرا لە ژیری دەستکرد لە بریتانیاوە لەگەڵمان بووی سوپاس بۆ ئەم دەرفەتە. سوپاس بۆ ئێوەش، سوپاس بۆ کەناڵەکەتان. زۆر سوپاس.